بۆ ئەڵێی اللە اکبر خۆشەویستەکانم؟ اللە اکبر لە قورئانا هەیە؟ لە هیچ کەلیمەیەکی قورئانا اللە اکبری تیا نییە. حەزەکەم بزانن لە هیچ شوێنێکی قورئانا اللە اکبر نەهاتووە؟ ئەی بۆچی هەموو جارێک ئەڵێی اللە اکبر؟ بۆ ئەوەی کە حاڵی بیت. اللە اکبر سەحابەکانە فەرموون كنا اذا صعدنا كبرنا، کاتێ بەرز بووینایەتەوە بەسەر شاخێکا، بەسەر شوێنێکا، اللە اکبر مانە کرد. لە کاتێکا سەیارەکەت سەرەخەی بەسەر گردێکا و سەر ناکەوێ، مەڵێ یا عەلی، مەڵێ یا خوا، مەڵێ یا اللە، بڵێ اللە اکبر. پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فەرمووی سوننەتە هەر کەسێ سەرکەوت بەسەر بەرزاییەکا بڵێ اللە اکبر بۆی کە بەرز بێتەوە. ئەگەر دابەزی بەناو دۆڵێکا ئەبێ بڵێ سبحان اللە سبحان اللە سبحان اللە. بۆیە لە کاتێکا ئەتەوێ بەرز بیتەوە، ئەتەوێ ئەم دڵت بەرز بێتەوە بەرەو ئاسمانەکان، ئەڵێی اللە اکبر. ئەچیتە ڕکوع اللە اکبر، ئەچیتە سوجدە اللە اکبر، سەر بەرز دەکەیتەوە اللە اکبر. بۆ؟ چونکە ئەم ڕۆحە بەرز دەبێتەوە لەگەڵتا. بەم اللە اکبرانە ڕۆح بەرز دەبێتەوە، بەم اللە اکبرانە ڕۆح ئەڕوات. لەبەرئەوە تۆ بۆت نییە یەکەم جار بچیتە حزوری خوا، ئەبێ ئاسمانەکان ببڕی، ئەبێ تەبەقەی ئاسمانەکان ببڕی، ئەبێ هەنگاوەکانت بڕی بێ، لەبەرئەوە یەکەم جار وەکو عەبدێکی زەلیلی فەقیری تاوانبار ئەچیتە بەردەمی خوا، ئەڵێی وجهت وجهی للذی فطر السماوات والارض اللهم باعد بینی وبین خطایای کما باعدت بین المشرق والمغرب.